او شاندا هاتووە زیاتر بە سەرۆکایەتی بەڕێز مهندس حەودیانەوە هاتووە کە پێک هاتووە لە زیاتر 50 کۆمپانیا و کارخانە کە دەیانەوێت بەشداری لە پێشانگای ناودەوڵەتی هەولێر بکەن لە هەموو بوارە جیاجیاییەکاندا لە کەرتی پیشەسازیدا هاتوون لە هەمان کاتیشدا قەزوین یەکێکە لە پارێزگا هەرە گرینگەکانی ئێران کە لە بواری پێشکەوتووی پیکەرتی پیشەسازیدا بەرەوە بەرهێنانی باشی هەیە هەر بۆیە ئێمە پێشوازەیەکی باشمان لێیان کردو لە هەمان کاتدا داوای هەماهەنگی تەواویان کردووە بۆ ئاڵوگۆڕی بازرگانی نێوانمان و ئێمەش لە هەمان کاتدا ئیستعدادی خۆمان دەربڕیوە بۆ هەر شێوازێکی کارکردن لەگەڵیاندا و ئامادە باشیان دەربڕیوە لە هەموو ئەو کەرتانەی کە لە بواری پیشەسازیدا بەکاردێن بێنن لێرە کارخانەدا بمەزرێنن بە هەماهەنگی لەگەڵ کۆمپانیایەکانی ناوخۆی هەرێمی کوردستان و بە پێچەوانەشەوە لە هەمان کاتدا ئەگەر هەر کۆمپانیاک بیەوێ لە قەزوین کارخانەدا بمەزرێنێ لە ناوخۆی هەرێمی کوردستان دەتوانن دابمەزرێنن.